خوشویستان لە دوو ڤیدیۆ ڕابردوودا دوو باسی ئەم پرۆگراممان هەرکرد. ئەم پرۆگرامە پرسیارێک بوو لێرە نووسیبوومان پرۆگرامێک بنووسە بە زمانی جاوا بۆ ئەوەی دوایە پرۆگرامە کەڕن بوو تۆ حەوت ژمارە داخل بکەی بۆ ناوەڕێەکە و وەڵام هێم دوو پرسیار یەکەم کۆی هەموو ژمارەکان بکات وە ناوەندیان دۆچێتەوە. ئەم پرسیارە بەڕێزان وەکو ئەوە وایە وەکەوت پرسیارە وایە بڵێ خوێنکارێکمانەیە حەوت دەرەجەی هەیە هەر حەوتەکەی داخل بکە بۆی خۆت حەوت دەرەجەی بۆ داخلکە پاشان کۆی دەرەجەکانیمان پێ بڵێ و معادلەکەی شیمان بۆ بدۆچێتەوە ناوەندەکەی شیمان بۆ بدۆچێتەوە هەمان پرسیار وتمان چۆنەکرێت من سەرەتا دەبێت فۆرێک تعریف بکەم بگورن سەرەتا ئەڕێیەک تعریفەکەمە و ئەڕێیە جۆرەکەی چیە ئینتیجەرە بۆ ئەوەی چی تیا داخلکەم بۆی ژمارەکانی تیا داخلکەم ژمارەی بۆ ئەوەی ببورن دەرزەکانی تیا داخلکەم ئەڵێم ئەڕێیەکەم جۆرەکەی ئینتیجەرە ناوی کوردە و هەندرێژەکەی حەوتە واتە حەوت ئیندێکسی هەیە حەوت ژمارە دوانم داخلکەم حەوت دەرەجەی بۆ داخل ئەم سەبا دوایی پێشتر باسمانەوە بۆە دوایی ژمارەکانی تێدا کۆ بکەین جارێ وازی لێبێرە ئێمە ئەبێ فۆرێک تعریف بکەین بۆ ئەوەی پاشەوەی پرۆگرامەکە ڕەن بوو دەرەجە بۆ ئەم کەسە داخلکەی بۆ ئەم کوڕە داخل بکەیت باشە دەبێ فۆرێک تعریف بکەیت فۆرەکە لە سفرەوە ئای لە سفرەوە دەست پێ ئەکات هەتا وەکو بچووکتریان یەکسان بەشوێن ئای لە سفرەوە تا شەش بژمێری سفر یەک دو سێ چوار پێنج شەش دەکاتە حەوت کەواتە بەقەت درێژی ئەڕێیەکە فۆرێکمان داناوە فۆرەکە هەمیشە یەکێک زیاد دەکات ئای پلس پلس واتە یەکەیەکە زیاد دەکات چونکە ئەندێکسەکە ئێمەش لە سفرەوە بۆ یەک و دوو یەکەیەکە زیاد دەکات ئێستا چۆن ئەڕێیەکە داخلەکەین سکانەرێک تعریفەکەین سکانەری ئێستا ئەتوانێم سکانەر لەسەرەوەش تعریف بکەیت کێشەمان نییە لێرەش تعریف بکەیت بەڵام من باشترنیشەکە لەسەرەوە تعریف بکەیت چونکە باش نیە هەموو جارێک ئێمە ئەو سکانەرە تعریف بکەینەوە لە فۆرەکە لێرە سکانەرەکە تعریفەکەین باشە سکانەرێکمان تعریف کردووە لەسەرەوە سێکسانە بە نیو سکانەر ئێستا ئێمە فۆرێکمان تعریف کردووە بۆ ئەوەی داتای پێدا بکەین چۆنە هەموو جاریان فۆرەکە جێبەجێ دەبێت مەسیجێکمان بۆ هەنووسێت ئەم مەسیجە چییە ئەڵێ مەسەلەن ئەڵێ ئەم کوردە توانین بکەین بە نمرە با بکەین بە وا نە باشە ئەیکەین بە وانە بۆ ئەوەی زیاتر لە بابەتی تەلەفۆنەوە نزیک بێت وانە باشە حەجی ئەوە هەیەکەین بە وانە وانە بە هەمان شێوە تەواو ئێستا ئەڵێ چی بکە یەکەم جار ئەڵێ چی بکە داخلی بکە ئینتەریعنی داخلی بکە وانەی سفر داخل بکە کە جاری یەکەم جێبەجێ بێڵێ وانەی ئای داخلکە واتە وانەی سفر داخل بکە تۆ ژمارەیەک داخلەکە یەچێت نە وانەی سفر جاری دووەم ئایە بێ بە یەک ئەڵێ وانەی یەک داخل بکە تۆ ژمارەیەک داخلەکە یەچێت نە وانەی یەک جاری سێم ئەڵێ وانەی ئایە بێ بە دوو ئەڵێ وانەی دوو داخل بکە تۆش دانێک داخلەکەیەچێت نە وانەی دوو بەو شێوەیە هەر حەوت وانەکە داخلەکە ژمارە کە ئیشی داخلکردن تەواو بوو وتمان ئەڕێی بە سێ مەرحەلەیە ناساندن داخلکردن ئیش پێکردن ئیش پێکردن چیە دوایەوە ناساندنەکەمان داخلکردنەکەمانتەوە ئێستا ئەمانەوەی چی ئیشی تیا بکەین ئێمە ئەمانەوەی حەوت ژمارەی داخلمان کردووە ئەو حەوت دەرەجەی بۆ خوێندکارەمان داخل کردووە هەر حەوتی کۆ بکەینەوە و پاشان دابەشی حەوتی بکەین بۆی مەعادلەکەی دۆ من یەکەم جار بۆ وێر حەوتی کۆ بکەمەوە چۆن کوێکەمەوە دیچانەوە فۆرێک تعریفەکەم کە بەقەت درێژی ئەڕێیەکە بێت لە سفرەوە تاوەکو شەش یەکەیەکە زیاد دەکات هەموو جارێک ئەمە کرداری کۆکردنەوەی بەرەزان ئەمە زۆر دووبارە بێتەوە بۆ کۆکردنەوەی کۆمەڵێک ژمارە بە یەکەوە هەمیشە بێ ئەم مکانیزمە بەکاربێنی بۆ نمونە ئێکس یەکسانە بە ئێکس کۆی ئەو شتەی کە ئەگۆڕێت مەسەڵەن سەم یەکسانە بە سەم کۆی چی ئەگۆڕێت ئێمە لێرە ملخی ناو ئەڕێیەکەمان ئەگۆڕێت جارێک ئەڕێی سفرە جارێک یەکە جارێک دووە جارێک سێ بۆرمونە تۆ ویستت دەشت کۆ بکەیتەوە هەموو جارێ ئەڵەی سەم یەکسانە بە سەم کۆ یەکێک لەو دەشت بەو شێوەیە ئێستاش ئەمە ئەڕێیەکەمان حەوت چەکمەجە هەموو جارێک ئەڵێم عەلاگەکە یەکسانە بە عەلاگەکە خۆی کۆی ئەو شتەی کە ناو چەکمەجەکایە عەلاگەکە خۆی ئەمە عەلاگەیەکە بەکارهێنی چۆن تورەکەیەک تۆ ئەهێنی کۆمەڵێک شت بە ناو کۆمەڵێک چەکمەجەیە کە بەتەسسون بە دواییەکان
ئەتەوێ ئەوش دانە هەمووی دانەدانە چەکمەجەکان بکەیتەوە هەرچیتی دەیە بکەیت ناو علاقە کەواتە علاقە بەردەوام لە جێگەی خۆیان مێت و زیاد دەکات. بەڵام ئەوەی کە ئەگۆڕێت چییە چەکمەجەکانە تۆ چەکمەجی ژمارە سفرەکەیتەوە هەرچی تێدایکیتە ناو علاقە چەکمەجی ژمارە یەک هەرچی تێدایە کۆی علاقەیەکەی چەکمەجی ژمارە سێش تێدایە کۆی علاقەکەی لە کۆتاییشان نەتیجەکە دەچێتەوە ناو چی نەچێت ناو علاقە خۆی کەواتە بن سەم ئەکاتە سەم کۆی وێن وانەی ئاد وانەی سفر وانەی یەک وانەی دوو وانەی سێ وانەی چوار وانەی پێنج وانەی شەش هەمووی ئەکاتە ناو سەم. ئێستا سەم ئەکاتە کۆی هەموو دەرجەکان لێرە تەبلیغەکەی نەڵێ کۆی هەموو کۆی هەموو وانەکان کۆی هەموو وانەکان ئەکاتە ئەوەنە و دوای ئەوش مەعادلەکەی بۆی تەبرەکەی نەڵێن کۆی هەموو وانەکان کە سەمەدا بەشی حەوت. وەکو وەبینن ئەڵێ وانەی ژمارە سفر داخل بکە وانەی ژمارە دوو سێ ئەوشیوە داخلی بێڵێ هەمووی حەفتە و مەعادلی یانزێ بەرزان ئەوەی کە ئەمێنی هەمووی لەم پرۆگرامەیە شتێکی ئیزافەتان بۆ باسکە کە پەیوەندی ڕاستی زیاتر بەم پرۆگرامەوە نیە، زیاتر پەیوەندی بەوەی خۆتان چۆن بیر ئەکەنەوە. ئێستا بۆ نمونە کاتێک من ئەم پرۆگرامە ڕەن ئەکەم جوان نییە بەڵێ وانەی سفر داخل بکە، وانەی ژمارە سفرمان نییە، ئێمە عادەتەن ئەو شتانە لە یەکەوە دەست پێکەین. تۆ باشتر بەڵێ وانەی یەک داخل کە، وانەی دوو، وانەی سێ، وانەی چوار، واتە وانەکە لە یەکەوە دەست پێکە. ئەی باش من لێرە نووسیمە ببوورە من لێرە نووسیمە ئەم ئەو سفر و یەکە کە ئەیەت بۆ نمونە من یەکەم دانە داخلەکەم ئەبێ وەکو وەبینم لێرە ئەڵێ وانەی سفر ئەبێ بەوانەی یەک، ئەبێ بەوانەی دوو، ئەبێ بەوانەی سێ، بەو شێوەیە چوار، پێنج، وانەی شەش، وانەی حەوت ببوورە تاوانەی شش سفر یەک دوو سێ چوار پێنج شش. ئێستا چۆن وا بکە بڵێ وانەی یەک، وانەی دوو، وانەی سێ، وانەی چوار، وانەی پێنج، وانەی شش، وانەی حەوت. وەکو وەزان ئەمە ئایە تەبعبێ ئای لە سفرەوە تا شش دەست پێ ئەکات، ئای دەست پێ ئەکات. ئێمە ئەمە نووسی وانەی ئای، ئایش لە یەکەوە دەست پێ ئەکات. کەواتە من چی بکەم بۆ ئەوەی ئەم ئایەم کە تەبعیەکەن لێرە بنووسێ وانەی یەک. بەرەزان ئێمە لێرە هەمیشە ئای تەبع، بەڵام ئێمە حەزەکەین هەمیشە ئەم شتە کە تەبە بێ لێرە یەک دانە لە ئای زیاتر بێ، واتە کاتێک ئای سفرە نەنووسێ وانەی سفر. بە جوانکاریەکەمان ئێمە بە جوانکاریەکی جوان نییە بڵێ وانەی سفر، خۆوایە ئای سفرە تۆ ئای هەرچی پێ بێزم، بەڵام تۆ ئەتوانی کارێک بکەیت با دانەیەک لە ئای زیاد، واتە ئەمە هەمیشە با دانەیەک لە ئای زیاترم پێ بڵێت، واتە نەنووسی وانەی سفر کاتێک من ئەڕێی سفر داخلەکەم با ئەو بۆ جوانی بڵێ وانەی یەک. باشە، چۆنم کردارەکەم تەنها بەم شێوەیە تەنها ئەمە ئەکەمە ئای زاید یەک بەس بەو شێوە ئای زاید ئەڵێ وانە یەک داخل بکە بۆ شوێن. ئێتە تۆ بۆ خۆش دەتوانی هەمیشە ئەو شتانە کە پێویست بێ بیری لێ بکەیتەوە بۆ هەمیشە بنووسێ وانەی ئای، ئای سفر لە سفر دەیەوە تۆ ویزت لە یەکەوە دەیت با بنووسە ئای کۆی یەک ترەوە هەمیشە ئای سفر بێ ئەم یەک بۆ تەبەکە، ئای یەک بێت و تەبەکە، ئای دوو بێ سە تەبەکە. بەرەزانەوە بابەتی ئەموانێ تاوانێت باتخواتان.